چۆنە؟ ئافەرین. سەیری ئەو چاوە جوانەی، ئەی ئەوە چەند حوشتی. زیتەڵەیە، حەزی لە خەندە و چەپڵەیە. ئەیە. وردیلەیە و زیتەڵەیە، حەزی لە خەندە و چەپڵەیە. چەپڵەکانتان. لەگەڵ مناڵان هاوڕێیە، بۆ هەموویان یاری پێیە، سەردانکەری شار و دێیە، وانە و وتەی تازەی پێیە. ئەی چۆن من وام. لەگەڵ مناڵان هاوڕێیە، بۆ هەموویان یاری پێیە، سەردانکەری شار و دێیە، وانە و وتەی تازەی پێیە. ئەمە کێیە؟ پرسیارێکیان. پرسیاری فەنی. زیتەڵەیە و زۆر وریایە، لە کوردستان و چیایە. هەمووتانم خۆشەوێ. زیتەڵەیە و زۆر وریایە، لە کوردستان و چیایە، کتێب و پێنووسی پێیە، ئەخوێنێت و حەزی پێیە. زیتەڵەیە و زۆر وریایە، لە کوردستان و چیایە، کتێب و پێنووسی پێیە، ئەخوێنێت و حەزی پێیە. ئەی بژی چەپڵەکانتان. ئافەرین. سڵاوتان لێبێ مناڵە ئازیزەکانی هاوڕێمان، بە هیوای ڕۆژێکی خۆش و هەینیەکی خۆش بۆتان. ئەم ڕۆژ لە بەرنمەیەکی تایبەت بە ڕۆژی هەینی هاتوینەتەوە بۆلاتان و گەڕاوینەتەوە بۆلاتان لەگەڵ ئەم مناڵە ئازیزانەی هاوڕێمان. مناڵەکان ئەزانن ئەمڕۆ لەگەڵ کێ سەیرانەکەمانەکەین؟ ناوی چییە؟ هەر بژین. زیتەڵی هاوڕێمان، چۆنی؟ ئەی تۆ چۆنی تەوارگیان؟ دەنگ و باسە چۆنە؟ من زۆر باشم، تۆ چۆنی؟ منی زۆر زۆر باشم. ئەزانی بۆ؟ بۆ؟ لەبەرەوەی زۆر دڵخۆشم ئەمڕۆ بەرنامەمانەیە لەگەڵ ئەم مناڵە ئازیزانەیە. تەوار، بەڕاستی ئەو ڕۆژانە بۆ ئێمە زۆر زۆر خۆشە کە چاومان بە مناڵانەی هاوڕێمانەکەوێ. لەبەرەوەی ڕۆژانی تر ئێمە بە تەنیای بۆ خۆم و خۆ هەر سەرقاڵی ئامادەکردنی بەرنامەی بۆ مناڵەکان زۆر ماندووە بین، بەڵام کە مناڵەکان نەبینین ماندوێتیمان بیرەچێتەوە، زۆر زۆر دڵخۆشە بین. بۆیە بەڕاستی ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆشە، هەروە هەوایەکی فێنکیشی هەیە لەم کەشە گەرمەیە، بۆیە ئەمڕۆ ڕۆژێکی تایبەتەوێ بۆمان. مناڵە ئازیزەکان چۆنن؟ چۆنن؟ دەنگ و باسان چۆنە؟ ئەرێ ئێوە بیری ئێمەتانە کرد؟ ئێمەش بیری ئێوەمانە کرد زۆر زۆر. زۆر باشە. مناڵەکانی هاوڕێمان، ئەمڕۆ چەند چالاکیەکمان بۆ ئامادە کردوون. پێمان خۆشە زیتەڵە پێمان بڵێ سوودی ئەم چالاکیانە چییە زیتەڵە؟ تەوار، ئەزانی چی؟ ئەم یاریانە سوودیان زۆر زۆرە، لەبەرەوەی کۆمەڵێ یاریمان ئامادە کردووە زۆر سانایە، زۆر خۆشە، هەموو مناڵێک پێکرێ، ئەتوانن بۆ خۆیان دوای ئێرە لە ماڵەوە بە تەنیا لەگەڵ هاوڕێکانیانە ئەو یاریانە دروست بکەنەوە و لە ماڵەوە لەگەڵ هاوڕێکانیانە بۆ خۆیان بیکەن، لەبەرەوەی هیچی تێ ناچێ، هەموو ئەتوان لە ماڵەوە بە کەلوپەلەکانی ناوماڵ بەکاری بێنن. دواتریش ئەتوانن ئەم یاریانە سوودی لێوەرگرن، لەبەرەوەی هەم وەرزشە هەم تێڕوانینیشیان بەرزترە بێتەوە، لەبەر ئەوەی بۆ مێشک باشە، بۆ جەستە باشە و لێکا جەستەیەکی باشیان نەبێ، جەستەیەکی زیتەڵیان نەبێ وەکو من. دواتریش ئەتوانن مێشکیان فراوانتر بکەن بەهۆی ئەم یاریانەوە، چونکە مرۆڤ ئەگەر هەر بخوات و بخەوێ و بخوات و بخەوێ، ئەو کاتە مێشکی توانای بیرکردنەوەی زۆر نامێنێ و مرۆڤێکی تەپۆ و تەمەڵ دەرەچێ، پێی ناوترێ زیتەڵە وەکو من. بۆیە ئەم یاریانەمان هەڵبژاردووە، لەبەر ئەوەی هەم لەلایەنی جەستەیی هەم لەلایەنی بیرکردنەوە مێشکیشیان سوودێکی باشیان پێگەیەنێ. دواتر ئەتوانن لە مەکتەبا چوست و چالاک بن، ئاستی بیرکردنەوەیان زۆر باشتر و بەرزترە بێ. زۆر باشە. وەکو زیتەڵەی هاوڕێمان مناڵەکان بۆیان باس بۆی باس کردین کە ئەم یاریانە ئەمڕۆ چەند چالاکیەکی جیاواز و تایبەتە بێ بۆ ئێوە، بۆیە دواتر ئەتوانن لە ماڵەوە دووبارەی کەنەوە لەگەڵ هاوڕێکانتان. باشە؟ زۆر چاکە پێشمان خۆشە خۆتان بناسێنن بۆ مناڵەکانی تری هاوڕێشمان کە ئێستا ئەمان بینن با لە تۆ دەست پێ بکەین. من ناوم لاسە تەمەنم 9 ساڵە. بەخێر بێیت. بەخێر بێ لاس. سپاس. بەخێر بێیت تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی سێم دەرەشم بۆ چوار. دەرەچی بۆ چوار کەواتە ئەبێت ئەمڕۆ زۆر چالاک بی لە یاریەکانمان چونکە بۆ تەمەنی تۆ زۆر گونجاوە. باشە ئەی هاوڕێکەت؟ من ناوم ئەحمەدە تەمەنم 12 ساڵە. ئافەرین ئەحمەد. ئەحمەد چۆنی؟ باشم زۆر سپاس. ئەحمەد لە پۆلی چەنی؟ لە پۆلی شەشم دەرەچم بۆ حەوت. ئەفەرین زۆر زۆر باشە. ئەحمەد لە وانەکان تا باشی؟ بەڵێ زۆر. زۆر زۆر باشە ئەحمەد. ئێ باشە تۆ ئەو کاتانەی کە وانە و نابێ یان لە پشووی هاوینە زیاتر خۆ بە چیەوە سەرقاڵەکەی؟ وەڵا ئیتر یاری و هەنێ شتی تر. حەزت لە چ یاریەکە زۆر؟ زیاتر حەزم لە دووگۆڵیە. باشە تۆ تا ئێستا بەشداری هیچ خولێکی کردووە لە هاوینانە؟ بەڵێ. چ خولێک؟ خولی ئیقرا. ئەفەرین زۆر زۆر باشە پێویستە مناڵان هەمیشە بەشداری خولەکان بکەن لە وەرزەکانی هاوینە لەبەرەوەی پشووە نابێ مناڵ هەر لە ماڵەوە بۆ خۆی دانیشێ و هیچ شتێک نەکا پێویستە بە بابەتێکی بەسوودەوە خۆی سەرقاڵ بکا باشە؟ باش. زۆر باشە. زۆر باشە ئەی تۆ؟ ناوم پەیوەندە تەمەنم یانزە ساڵە. تەمەنی یانزە ساڵە واتە لە پۆلی تۆش ئەچی بۆ حەوت شەش بووی؟ بە دەرچم بۆ شەش. دەرچی بۆ شەش؟ زۆر باشە ئەی تۆ لە هاوینا لەم کاتانەیە ئەچی بۆ دەورەکان بۆ خولەکان بەشداریم کردووە لە هیچ خولێک؟ بەڵێ. لە چ خولی چی؟ لە خولی ئیقرا لەگەڵ. زۆر باشە هەر بژیت. ئەی تۆ ناوت چییە؟ من ناوم بانە و تەمەنم دە ساڵ و دوو مانگە. ئافەرین سەیری کە تەوار باشە تۆ ئاوا ئەزانی تەمەنە چەنە ها ئەو مناڵە ژیرەی هاوڕێمان دە ساڵ و دوو مانگ. ئەوان زۆر زیرەکترن زیتەڵە. بە دڵنیاییەوە ئێمە هەموو هاوڕێکانمان ئاوا زیتەڵە و ژیر و وریان زۆرم پێخۆشە کە مناڵەکانی هاوڕێمان ئاوان بەڕاستی من دڵم خۆش دەبێت زۆر زۆر خەریکە لە خۆشی هەگری. باشە پێم بڵێ. زۆر زۆر دڵمان خۆشە مناڵەکان ئێوەش دڵتان خۆشە کە لەگەڵ زیتەڵان؟ گیان منی زۆر دڵم خۆشە زۆر سوپاس بۆیەوە سوپاستان ئەکەم. زۆر باشە. هاوڕێکەم پێ و نەوتم لە پۆلی چەنی؟ من لە پۆلی چوارم دەرەچم بۆ پێنج. ئافەرین زۆر زۆر باشە و لە وانەکانیشتا باشی وایە؟ بەڵێ. ها؟ بەڵێ زۆر باشم. زۆر زۆر باشە ئافەرین. باشە هاوڕێو هەیە؟ بەڵێ. چەند هاوڕێو هەیە؟ زۆرم هەیە ناتوانم بیانژمێرم. دەست خۆش بێ ئەی تۆ؟ من ناوم سانا نۆ ساڵم. نۆ ساڵی بەخێر بێیت. سپاس. پێشتر تۆ ئەم چالاکیانی کە ئەمڕۆ ئەیکەین پێشتر کردوتە وەکو بینیت چەند حرفێکمان هەیە ئەیکەیتە ناوی هەروەها جیاکردنەوەی ڕەنگەکان و لەگەڵ یا یاریەکمان هەیە وەکو دەستڕێکی وایە پێشتر ئەو چالاکیانە کردووە؟ زۆر باشە کەواتە ئەمڕۆ لەگەڵ ئێمە ئەو چالاکیانە بکە و دواتر ئەتوانیت دووبارەی بکەیتەوە باشە تۆ هەستەکەی دیارەکان براوابیت زۆر باشە ئەی تۆ ناوت چییە؟ من ناوم لازۆی تەمەنم یانزە ساڵە. لازۆ بەخێر بێیت. ئافەرین ئافەرین لازۆ لازۆ. بەڵێ. لە پۆلی چەنی؟ پێنجم دەرەچم بۆ شەش. ئافەرین هەر بژیت زۆرم پێخۆشە مناڵانی کوردستان ئاوا گرنگی بە خوێندنێن ئەزانی چی تەوار کورجوگۆڵی باوکم ئەگێڕێتەوە ئەڵێ ساڵانی زوو ئێمە لەبەر ئەوەی گرانی بوو لە کوردستان زۆربەمان وازمان لە خوێندن نێنا دەستمان نەکرد بە کار و کەسابەت بۆ ئەوەی کە نەمرین لە برسا و بەردەوام بەڵێ بەڵێ هاوکاری خێزانەکانیان نەکرد بۆیە ئاستی خوێندن زۆر دابەزی بوو. بەڵام ئێستا مناڵانی کوردستان سوپاس بۆ خوا باری دارایی باشتر بووە مناڵان گرنگی بە خوێندن ئەیان زۆر زۆر کەم ماوە ها خۆت ئاگاداری ئەچینە زۆربەی گوندەکان مناڵی تیا نییە بڵێ من لە قوتابخانە نیم هەمووی هەوڵەیە هەمووی تێکۆشێ بەو هیوایم کە هەمووتان پاشە ڕۆژێکی پرشنگدارتان نەبێ بۆ کوردستان لەگەڵ ئەوەشا مافی خۆیانە کە هەموو مناڵێک بچێتە خوێندن و خوێندەواری هەبێت. ئەی تۆ ناوت چییە؟ زەنێ. زەنێ بەخێر بێی. لە پۆلی چەنی؟ لە پۆلی دووم دەرەچم بۆ سێ. هەر بژیت. زۆر دڵخۆشین ئەمڕۆ زەنێ کە لەگەڵمانای. ئەی تۆ ئەزانی ئێستا لە چ وەرزێکاین؟ بەڵێ. لە وەرزی چیاین؟ هاوین. کەواتە لەم وەرزەیا چی خۆشە؟ گەشتکردن. شووتی. هەروەڵا. وایە شووتیش. ئەی چۆن شووتی و گەشت. تۆ حەزی لە چ میوەیەکە؟ هەر وەکو زیتڵە وتی شووتی زۆر خۆشە. ئەفەرین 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 هاوڕێکەم. زۆر باشە منیش زۆرم حەز لە شووتیە لەگەڵ گێلاسیش. چەند میوەیەکیشیان بۆ دانراوە زیتەڵە دواتر دوای چالاکیەکان پێکەوە میوەش ئەخۆین باشە؟ زۆر باش. زۆر باش. هاوڕێکەم ئەی تۆ ناوت چییە؟ من ناوم ژیرانە تەمەنم یانزە ساڵە. ئەفەرین ژیران واتە مناڵێکی زۆر ژیر ناوەکە وایە؟ بەڵێ. ئەفەرین ژیران. ژیران لە پۆلی چەنی؟ من پێنجم ئەچم بۆ شەشەم ساڵ. ئەفەرین تەمەن درێژ بی هەر بژی. ژیران. بەڵێ. باشە تۆ حەزت لە وەرزشە؟ بەڵێ. چ وەرزشێک؟ وەڵایی بە زۆری مەلەوانی. مەلەوانی! هەر بژی هەر بژی ئەفەرین. مەلەوانی وەرزشێکی زۆر باشە لەبەرئەوەی جەستەیەکی پتەو و تەندروستمان ئەبێ دواتریش هەموو وەرزشێک سوودی خۆی هەیە مەلەوانی لەم وەرزەیا زای چ سوودێکی هەیە بزان مەزانی؟ فێنک فێنک ئەکاتەوە. فێنکمان ئەکاتەوە بەڕاستی ڕۆژی وا ئەوەنە گەرمە وەیش هەرچی گیانمان نابێ بە عارەق بۆیە مەلەوانی کەیکەی هەرچی گیانمانە فێنکیە بێتەوە وایە؟ بەڵێ. باشە بەڵام بیرت نەچێ نابێ بە تەنیا بچیتە ئاوەوە زانی بۆ؟ بەڵێ. لەبەرئەوەی هێشتا تەمەنی تۆ گەورە نەبوو و تەمەنت گونجاو نییە ڕەنگە زۆر ئاو نەناسیتەوە هەندێ ئاو لیتەیە ژێرەکەی هەندێ ئاو پیسە بۆیە پێویستە تۆ لەم تەمەنەیە لەگەڵ خێزانەکانتا بچی بۆ مەلەوانگەکان لەبەرئەوەی ئاوی مەلەوانگەکان پاکترە نابێت لە چەم و ڕووبار و ئەو شوێنانەیە مەلەکەی جارێ باشە؟ بەڵێ باش. باشە؟ باشە. ئەفەرین هەر بژی. سپاس. ئەی تۆ هاوڕێکەمان ناوت چییە؟ لە نوێ. لە نوێ تۆ لە پۆلی چەنی؟ لە پۆلی سێ. لە پۆلی سێیت هەر بژیت. کاتی پشوو پشووەکان لە قوتابخانە خەریکی چییە بی؟ چالاکیەکەی یاریەکەی لەگەڵ هاوڕێکانت؟ بەڵێ. چی یاریەکەکەن؟ ناوی یاریەکانت بیر ماوە؟ نەوەڵا. بیر نەماوە؟ چاوشارکێیەکان؟ بەڵێ. چیتر؟ ڕاوڕاوێنەکان؟ ئەی لە ماڵەوە چالاکی چیەکە یاری چیەکەی؟ لە ماڵەوە؟ بەڵێ. پاسکیلە هەیە؟ نە. میکانۆ هەیە؟ نە. تۆپە هەیە؟ بەڵێ. زۆر باشە لەگەڵ ئەوەشا ئەگەر لە ماڵەوە لە قوتابخانە چالاکی و نەکردبێ ئەتوانی لەگەڵ من و زیتەڵا ئەمڕۆ لەگەڵمانا چەند چالاکیەک بکەیت و دواتر دووبارەی کەیتەوە باشە؟ ڕاست دەکا. زۆر چاکە. ئەی تۆ ناوت چیە هاوڕێکەم؟ ناوم لیایە. لیا زۆر دڵخۆشم بە ناسینت منیش زیتەڵەی هاوڕێو. منیش دڵخۆشم بە ناسینت. زۆر سوپاس لیا گیان. لیا تەمەنت چەنە؟ وەڵا تەمەنم یانزە ساڵە. یانزە ساڵ؟ بەڵێ. هەر بژی ئافەرین ئەوە نەمان بین نییە زانی بەڵام من تەمەنی خۆمم پێ ناڵێم. لیا؟ بەڵێ. باشە تۆ لە دوای وانەکانی خۆ گرنگی بە خوێندنەوە ئەیەی؟ هەر زۆر. هەر زۆر ئافەرین تەوار. بەڵێ. زانی من ئەو مناڵانەم زۆر خۆشەوێت کە ئاوا بە دڵنیاییەوە وەڵامەیەنەوە لەبەر ئەوەی زۆر متمانەیان بە خۆیان ئەزانی. بەڵێ منیش زۆر زۆرم خۆشەوێن هەموویان بەڵام بە تایبەتتر ئەوانەی کە سەرنجی خۆیان ئەخەنە سەر خوێندن و چالاکیەکان. ڕاستە. بۆیە ئێوەش بەردەوام وابن باشە؟ لیا. بەڵێ. زیاتر چ بابەتێک ئەخوێنیتەوە؟ زیاتر چ بابەتێ وەڵا شتی ئینگلیزی و story. ئافەرین ئەزانی چی هەموو شتێک سوودی خۆی هەیە بەڵام لەم تەمەنەی تۆیا پێویستە ئەو چیرۆکانە بخوێنیتەوە یان ئەو شتانە بخوێنیتەوە کە لەگەڵ تەمەنی خۆتا گونجاون ئەزانی بۆ لەبەرئەوەی ئاستی بیرکردنەوەی تۆ ئێستا لەو تەمەنەیا ئەبێ ئەو بابەتانەی بخوێنیتەوە کە لەگەڵ مێشکی خۆتایە دواتر کە گەورە بووی وردە وردە بچۆرە سەر بابەتەکانی تر باشە؟ باش. ئافەرین هەر بژی. ئەی تۆ ناوت چیە؟ من ناوم نوهایە. نوها پۆلی چەنی؟ لە پۆلی چوارە ئەچمە پێنج. زۆر باشە تۆ پێشتر بەرنامەکانی من و زیتەڵەو بینیوە؟ زیتەڵەی هاوڕێمانت پێشترە ناسی؟ بەڵێ. لە کوێ سەیری ئێمەتە کرد؟ لە تەلەڤیزیۆن. زۆر باشە ئەی یوتوبەکەی ئێمە و سێر کردووە؟ ناوەڵا. یوتوبمان هەیە مناڵەکان ناوی کورسات کیدسە بۆ ئەو مناڵانەی تریش کە ئەمان بینن من و زیتەڵەی هاوڕێم ئەو بەرنامانەی تایە ئەتوانن بەردەوام سێرمان کەن وەکو ئەمڕۆ ئەم بەرنامەی کە ئەمڕۆ کردمان دواتر ئەچێتە یوتوب و ئەتوان بەردەوام سێری خۆتان کەنەوە باشە؟ ڕاستەکە سەیری مناڵانی هاوڕێشتان بکەن لە کوردستان لە گوندەکان لە قوتابخانەکانی تر لە. با شتێکیشتان پێ بڵێم ئێمە جیاوازی ناکەین تەنیا لە سلێمانی بەرنامە ناکەین لە هەموو شارەکان بگرە لە پارچەکانی تری کوردستانیش بەم زووانە سوپرایزمان ئەبێ بۆتان ئەچینە بەشەکانی تری کوردستانیشەوە باشە؟ بۆ ئەوەی مناڵانی هاوڕێشتان بناسن پێویستە بەردەوام چاوتان لەسەر شاشەی کورسات بێ پێویستە سەیری یوتوب channel ەکەی کورسات Kids بکەن بۆ ئەوەی مناڵانی هاوڕێتان ببین و ئاشنا بن پێیان باشە؟ زۆر باشە کەواتە پێتان خۆشە بڕێنە لای چالاکیەکان؟ کەواتە با دەست پێ بکەین و سەرەتا بازی تەڵەی هاوڕێمان بۆمان باسکە بزانین یاری یەکەممان چییە؟ زۆر باشە تەوار گیان پێش ئەوەی بچینە لای یاریەکان با شتێ بە هاوڕێکانمان بڵێین. ئەم یاریانە وتمان ئەمە تەنیا چالاکییە بۆ جەستەمان و بۆ بیرکردنەوەشمان هەرگیز وا بیر نەکەنەوە کە ئەم یارییە دۆڕاندنی تایە یان شکستی تایە ئەم یارییە تەنیا بۆ خۆشیە و کات بەسەربردنە باشە هەرگیز وا بیر نەکەنەوە کە شکستێن دواتریش ئەمەوێ پێتان بڵێم لە کۆتاییە دیاریمان بۆ ئامادە کردوون زۆر سوپاسی خنجیلە و ژیکەڵاکەین کە کۆمەڵێ دیاری ئامادە کردووە دابەشیەکەین بەسەر ئێوەی ئازیزا و ئەو دیاریانە لەلایەن ئەوانەوە دابین کراوە باشە؟ زۆر چاکە. زۆر باشە تەوار گیان. بەڵێ. یاری یەکەمان ئەوەیە پێی ئەوترێ چۆنێتی هەنگاونان لەو یاریە دوو هاوڕێمان ئەبێ بەشدار بن. باشە. ئەچنە خاڵی یەکەم کە بۆیان دیاری کراوە. دوانزە خاڵە. بەڵێ هەتا کۆتایی ئەمسەر. لە خاڵی یەکەوە دەست پێکەن هەردوو قاچیان ئەخەنە سەر ئەو پێیانەی کە بۆیان دیاری کراوە. ڕووی پێکان لە کوێ بێ ئەبێ ئەمانیش پێکانیان بخەنە سەر ئەوە. واتە ئەبێ وردە وردە لەگەڵ ئەوەیە بێنە تا گەنە کۆتا خاڵ. بەو شێوەیە بزانین کام هاوڕێمان بە کورتترین کات ڕێگاکە بڕێ باشە زۆر چاکە زۆر باشە ئێستا کێ و کێ هەڵەبژێری؟ با لاس هەڵبژێرین لەگەڵ نوها. زۆر باشە. زۆر باشە وەرن با بچینە لای خاڵی یەکەمەوە. تۆ بچۆ لای قاچە سوورەکە دەی جیاوازی نییە. بیرتانە کە زیتەڵە چی پێوتن؟ قاچتان بەو شێوەیە دانێن کە بۆتان دیاری کراوە بە هەمان شێوەی وێنەکە. جا لە ژمارەیە کۆچم بۆ لای دوانزە بزانین کامتان خێراترە بن ئەو کەسە براوە بێ باش ئامادەن؟ زیتەڵ ئامادەی؟ بەڵێ بەڵێ ئامادەم با چاوەڕێ وان. پێکەوە تا ژمارە سێیان بۆ بژمێرین یەک دوو سێ. لاس لاس نوها لاس لاس نوها نوها دەی نوها لاس نوها لاس لاس هەر بژین یەک چەپڵی قایم بۆ هەردووکیان. ئافەرین هەر بژین زۆر باشە هەردووکیان تا ڕادەیەک وەکو یەک گەشتن وەرنە لای من هەردووکیان چۆن بوون؟ هەردووکیان سەرکەوتن سەرکەوتن و زۆر باش بوون زۆر باشە با زیتەڵە پرسیار لە کام هاوڕێمان بکەیتەوە. نووا چۆنی؟ وەڵا باشم. باشی دەنگ و باس؟ وەڵا باشم. نووا گیان باشە پێم بڵێ پێشتر تۆم یاریەو کردووە؟ چی نەوەڵا. ئەی باشە بۆ هەوڵ نایی لەمەودوا لەگەڵ هاوڕێکانتا بیکەی ئەزانی چۆن؟ زۆر زۆر ئاسانە ئەتوانن ئەگەر دەباشیرتان دەست کەوێ لەسەر زەویەکە لەسەر چیمەن تۆیەک وێنەکان بکێشن و لەگەڵ هاوڕێکانتا بیکەنەوە باشە؟ باش. باشە ئەی چۆن بوو یاریەکە خۆش بوو؟ هەر زۆر. بەڕاستە؟ بەڵێ. ئا ئێمە یاری چۆن بۆ ئێوە هەڵەبژێرین ئەی چۆن؟ ئەزانین ئێوەی هاوڕێمان بەچی دڵخۆشە بن بۆیە ئێمەش بەپێی ئارەزووی دڵی ئێوە هەڵسوکەوت دەکەین. زۆر باشە ئەی تۆ هاوڕێکەمان لاس حەستی چۆن بوو کە یارەکە و کرد؟ خۆش بوو تۆزێ خێراش بووی باشی لە بازدانە؟ هەر زۆر باشی زۆر چاکە دەستان خۆش بێ فەرموو بچنەوە شوێنی خۆتان چەپڵێکیان بۆ لێبە با دوو هاوڕێکەمان بێ ئەحمەد لەگەڵ لیا فەرموون. ئەحمەد و لیا. ئەحمەد و لیا بە هەمان شێوەی لاس و نوها باشە بەس هەوڵبەن بازەکانتان خێراتر بێ بەرزتر بێ باشە دەست پێ بکەین ئامادەن؟ بەڵێ. کەواتە یەک دوو سێ ئەحمەد لیا ئەحمەد خەینە دەی بە سێرکەن ئەگەر غەڵەتیشتان کرد خەینە بەس تۆ مەوەستە چکە لەوانەیە ئەگەر تۆ نەوەستای کار براو بوویتە خەینا دەی یەک دوو سێ. ئەحمەد لیە ئەحمەد لیە ئەحمەد لیە دەی زۆر باشە دەی. ئەحمەد ئافەرین هەر یەک چەپڵەی بێت. بژین. هەر بژین. ئەحمەد یەک هەنگاوی خێراتر بوو وایە وەرنە لا منەوە لای منەوە زۆر باشە دەستان خۆش بێ ئافەرم زۆر زۆر باش بوون هەر هیلاک بژی. بوون. ئەرەوەڵا. پێش ئەو پامەیە غەڵەتی کرد. ئا سەری لێ تێک چوو تۆزێ چکە زۆر خێرا بوو. وای کرد. بەڵێ. ئا. کە هەنگاوێکیش لە پێشمەوە بوو. کێشە نییە کێشە ڕاستە نییە کەی. یاریەکە مهم گرنگ ئەوەیە بەشداریت کردووە. بەشداریتان تیا کردووە. زۆر باشە. لیە؟ بەڵێ. چۆنی؟ باشم. باشی ماندوو بووی؟ زانیم چونکە هەناسە وای لێوە وتم لیە وتی بەڵێ لیە. بەڵێ. باشە پێم بڵێ یاریەکە خۆشە؟ هەر زۆر. هەر زۆر ئافەرین لیا گیان. لیا لەگەڵ هاوڕێکانتا ئەو هاوڕیانەی کە تا ئێسام یاریان نەکردووە هەوڵ بە فێریان کە بۆ ئەوەی ئەوانیش سوود وەرگرن لەم یاریە ئەتوانن لە کاتی قوتابخانەشا لەگەڵ هەموو پۆلەکانا بیکەن. هەر جارە و دوو قوتابیتان بەشدار بێ هەم کاتی پشووەکەتان نەڕوا لە کاتی وەرزشی شاتوانن بیکەن. باشە؟ باش. لیە؟ بەڵێ. باشە بۆ شتێکم پێشکەش ناکەی؟ گۆرانیە هۆنراوەیە شتێک. وەڵا خراپم تیایە. ئەی چیرۆک مەتاڵ. وەڵا لام نییە ببوورە. دە من شتێک بڵێ گۆرانیەکە ئێمەش بۆ بڵێم. ئەتوانین یارمەتیت بین. من گۆرانیەکە بۆ بڵێم. کاتێ با زیتەڵە بۆمان بڵێ زیتەڵە تۆ بۆمان بڵێ. باش. ئەزانم کە دەنە زۆر خۆشە. من. ئێستا گۆرانی وت. باهینە بۆ بڵێم. چوچەڵەکانم جوانن هەمووی خڕ و خەفانن وردی لەو بچکۆلانە خرخرە دەچنە کولانە لەژێر باڵی دەیکیانە ئەنیشن بچکۆلانە. ئەی چۆن چەپڵێکم بۆ لەبەر. زۆر باشە دەست خۆش بێ. ئافەرین، هەر بژی خۆم. ئەی تۆ هاوڕێکەمان گۆرانیە زانی؟ نەوەڵا. نازانم. بۆ؟ نازانم. نایزانی. کوڕی چاکە کاکە ئەحمەد. بەڵێ. باشە تۆ لە وەرزشکردنا ئەم وەرزشانە و کردووە پێشتر یان هەردوو گۆڵی؟ وەڵی ئەگەر بڵێم ئەو دەست ڕێکیەم کردووە و تەواو. ئافەرین. زۆر باشە. ئازایی چی؟ گرنگ ئەوەیە هەموو وەرزشە تاقیکەیتەوە بۆ ئەوەی ئاست و مستەوای خۆ بزانی. باشە؟ زۆر چاکە. و لەگەڵ ئەوەشە ئەزانی چ ماسوولکەیەکە جوڵا کاتێ بازیە؟ هەستی بە چ ماسوولکەیەکە کرد؟ قاچێ دەست؟ ماسوولەکەی قاسم یعنی زۆرتر جوڵا لە داتاک و جسمەکانی ترم. ئێ؟ ئیتر هەر قورسیش بوو یعنی ئێستا هێشتا قاچ بەدەرزێ. ماندوو بووی؟ تەشەنوجی کردووە. ئافەرین ئەحمەد، زۆر ئافەرین. باشە. کەواتە بەردەوام ئەو یاریانە بکەن بۆ ئەوەی کە لەشتان چالاک بێت، ماسوولکەکانتان بەخۆت بێ. باشە؟ بەڵێ. خواردنی شیریش زۆر باشە، شەوانە بیخۆن بۆی کە ماسوولکەکانتان بەهێز بێت. دەستان خۆش بێ. فەرموو یەک چەپڵەی دانیشن. بەهێزیان بۆ لێبە. دەستان خۆش بێ. هەر بژی. کەواتە با بڕۆینە لای یاریەکی ترمان. پێتان خۆشە بێ بچینە لای یاریەکی ترمان؟ بەڵێ. زۆر باشە. باز دیتەڵەی هاوڕێمان بۆمان باس کە ئەم یاری دووەمیشمان چییە؟ زۆر باشە تەوارگیان. با ئەم یاری یەکەمان کۆ بکەینەوە لەبەرەوەی ڕێگەمان لێ نەگرێ. زۆر باشە. دواتر ئەچینە لای یاریەکە. یاریەکەتان بۆ باس کەم؟ بەڵێ. بە دڵنیاییەوە ئەویش وەکو یاری یەکەم زۆر زۆر خۆش و چێژبەخشە بێ. ئەزان چییە؟ چی؟ ئەو قاچی مەلانە ئەکەنە قاچتان، پێڵاوی مەلەیە، ئەیکەنە قاچەکانتان. باشە. ئەو خاڵەی بۆتان دیاری کراوە تا کۆتا خاڵ ئەبێ بە کەمترین ماوە بیبڕن. کامتان پێشکەوتن ئەو کەسەتان سەرەکەوێ. ئەم یاریە سوودی زۆر زۆرە، هەم بۆ ماسولکەکانی قاچتان، هەم واتان لێکا ئاستی خێراییتان باشتر بێ. بەڵام ئاگاتان لێ بێ نەکەون. باشە؟ ئەمە سوودێکی زۆر زۆر باشەیە بۆ ماسولکەکانی قاچان، لەبەرەوەی ماسولکەکانتان زۆر بەهێزە بێ. زۆر باش زیتەڵەی هاوڕێمان. لەگەڵ ئەوەشا بیرمان لەوە کردوتەوە ئەگەر مناڵەکانی هاوڕێمان خوانەخواستە بکەون لە باخچەیە کردومانە ئەم یاریە ئەوەی کە زیانیان پێ نەگات. زۆر ڕاستە، ئافەرین. زۆر چاکە. با بچینە لای یاریەکەمان، خۆمانەکەین بە قازاواییە ڕۆین. پێمان خۆشە؟ دوو هاوڕێمان هەڵبژێرە. باشە دوو هاوڕێمان هەڵەبژێرین. پەیوەند لەگەڵ لە نوێ. وەرنە لای لە من. نوێ. فەرموون با بڕۆینە لای یارێکە. زۆر باشە. تۆ شینەکە، نا، تۆ زەردەکە لە پێکە، تۆ شینەکە. بەڵام سەرەتا پێویستە پێڵاوەکانی خۆتان داکەنن و بچینە ئاستی ئەم خاڵ، ئەم خەتێکە بۆمان دیاری کراوە. وەرە ئێرە تۆش. مناڵەکان ئەزان چۆنە ئەم یاریە؟ زۆر باش زیتەڵەی هاوڕێشمان سێمانە. ئەحمەد هین پەیوەند پەیوەند تۆ مراویە زانی کامەیە پێکانی بۆ شێوەیە زانی زۆر باشە. پەیوەند براوی ئەڵێ چی؟ براوی ئەڵێ چی چۆن قساکە؟ واق واق من پێشتر مراویم هەبووە بەخێوم کردووە زۆر جوان بوون بە بچکۆلەی لام بوو دواتر گەورە بوون بردمن بۆ باخ بۆ ئەوەی کە لە ماڵە بە نانەتوانی زۆر بە ئازادی بژین بۆیە دواتر چون بۆ باخ و خۆیان ژیانیان کرد. ئێوە هەتان بۆ پێشتر؟ بەخێوتان نەکردووە؟ تۆ بەخێوە کردووە؟ چ ڕەنگ بووە؟ زۆر چاکە. با دەست پێ بکەین مناڵەکانی هاوڕێم ئەو خاڵێک کە بۆتان دیاری کراوە تا ئەویا ئەڕۆن زانین کامتان خێراترن و لەگەڵیشیا تەوار گیان. بەڵێ. پێویستە دواتریش بگەڕێنەوە هەمان خاڵی دەست پێکردن باشە؟ زۆر باش. واتە هەتا خاڵی کۆتایی بێن دواتریش بگەڕێنەوە هەمان خاڵی دەست پێکردن. دواتریش وەرنەوە بۆ لای من. دەست پێ بکەین؟ با بۆیان بژمێرین. یەک، دوو، سێ. سێ. فەرموون. پەیوەند لە نوێ، پەیوەند لە نوێ. هەر بژیت. پەیوەند براوە بوو. ئافەرین پەیوەند. زۆر باشە پێڵاوەکانی خۆ توانی بکەیتەوە پێ و تۆش هاوکاری بکەم. زۆر باشە وەرم با بڕۆینەوە بۆ لای زیتەڵەی هاوڕێمان زیتەڵە یاریکۆ بینی نەک چۆن بەخێر بێت. فەرموون. چۆنن؟ باشن ئافەرم هەردووکتان زۆر زۆر باش بوون بەڕاستی ئێوە لەشێکی تەندروستان هەیە ئەزانی چی بکەن پێویستە هەمیشە شەوان زوو بخەون بەیانیان زووەسن لە خەو پێویستە میوەی باش بخۆن خواردنی باش بخۆن بۆ ئەوەی جەستێکی تەندروست و پتەوتان نەبێ باش لە نوێ چۆنی لە نوێ یاریەکە خۆش بوو ئەی پێشتر ئەم یاریەو کردووە نەو کردووە باشە تۆ توانی ئەم یاریانە لەگەڵ هاوڕێکانتا بکەی وایە؟ ئافەرین پێویستە گرنگی بەر بە وەرزشکردن لەبەرەوەی تەندروستی لە پێش هەموو شتێکەوەیە وەرزشیش سوودێکی باشی تەندروستی هەیە هەم بۆ مێشێک هەم بۆ جەستە کوڕەوە مالیەکە خواردنی باش خۆی میوە بخۆی نەموو شتێ بخۆی وایە تەوار زۆر ڕاستە زیتەڵی هاوڕێم. زیتەڵی تۆ میوەی باشە خۆیت لەگەڵ گورجوگۆڵی باوکێ؟ ئەی چۆن من نا ئەزایی چیەکەم هەنێ کەس هەیە ئەڵێ من مۆز ناخۆم خەیار ناخۆم ئەوە ناخۆم تەنیا گێلاسە خۆم بەڵام من وا ناکەم من هەموو میوەیەکە خۆم لەبەرەوەی هەر میوە و سوودی خۆی و ڤیتامینی خۆی تیا ئێمە پێویستە هەموو جۆرە خواردنێ بخۆین هەموو جۆرە میوەیەک بخۆین بۆ ئەوەی سوودی باشی لێ ببینین وایە زۆر ڕاستە پەیوەند تۆش لەگەڵ قسەکانی زیتەڵای کا بێ هەموو میوەیەک بخۆین میوەکان جیا نەکەینەوە تۆ هەموو میوەکان لەخۆی؟ زیاتر حەز لە چ میوەیەکە؟ شوتی. شوتی ئەمڕۆ شوتیمان پێیە چیتر حەز لێ؟ پرتەقاڵ. پرتەقاڵیش پرتەقاڵ ڤیتامینی چی تێیە زامەزانی؟ خۆشەویستە لای بێ هەر بژیت زیتەڵە گۆرانیمان بۆ ئەڵێ ئەی چۆن بیڵێ دەی یاڵە با چەپڵە لێ بین پرتەقاڵە پرتەقاڵە خۆشەویستە لای مناڵە پرتەقاڵ تا حەز لێیە بەڵێ ئافەرین هەر بژین یەک چەپڵە بۆ دواوڕێمان نۆشەرەکانی خۆتان زۆر باشە تەوارگیان دوو هاوڕێی ترمان هەڵبژێن دوو هاوڕێی ترمان ئەو دوانەتان وەرن تۆ لەگەڵ تۆ دی وەرن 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 زۆر باشە با بڕۆینە لای بینیتان هاوڕێکانتان زۆر باشە تۆ وەرە ئەمە بکەرە پێت تۆش بە هەمان شێوە زەردەکە بکەرە پێت. مناڵەکان ئەمەتان پێشتر بەکارهێناوە لە مەلەوانگەکان؟ بەکارتان هێناوە؟ ئەزان بۆ چیە بێت؟ ڕاستە بۆی کە خێراتر بڕۆی. ڕاستە بۆ ئەوەی کە ماسولکەکانیشت بەقوەتتر بن چالاکیەکە بۆ ماسولکەکانمان ئامادەی زۆر باشە بەس دەستەکانە لە گیرفانە دەربێنە بۆی. مناڵەکان کە یاریەکەن دەست مەکەنە گیرفانتان باش بۆی کە ئازارتان پێ نەگا یان زۆر بە تایبەتر کە بە قادرمەیە ئەڕۆن ئاواهی نەڕۆن چونکە لەوانەیە قادرمەکان لێتان تێک بچێت لێتان تێک بچێت و بکەون دواتر ئەتوانن بە دەسەکانتان خۆتان بگرنەوە بەڵام ئەگەر دەستان لە گیرفانتانا بێت چیتان لێت چیتان لێت تەپێ و وەرە لای من زۆر باشە دەست پێ بکەین با دەست پێ بکەین بە هەمان شێوەی شێوەی هاوڕێکانی ترتان ئەڕۆنە ئەوێ و ئەگەڕێنەوە باش یەک دوو سێ. دەی ئافەرین دەی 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 زۆر باشن زۆر باشن دەی بەردەوام بن تەپڵەکانتان بۆ هاوڕێکانتان دەی ئافەرین هەر بژین. زۆر باشە پێڵاوەکانی خۆتان کەنەوە پێتان هاوڕێکەمان تۆ ناو چی بوو؟ زەنێ زەنێ تۆزێک خێراتر بوو براوەتر بوو وایە؟ براوە زۆر باشە. زیتەڵە گەڕاینەوە بۆ لای. ئافەرین هەر بژین دەستان خۆش بێت چۆنن؟ باشن؟ هیوادارم هەمیشە باش بن یاریەکە تا چۆن بوو؟ خۆش بوو. خۆش بوو؟ چەندێ؟ دڵیان بوو. زۆر. زۆر هەر بژین ئەها ئێمە ئەزانین یاری گونجاو بۆ ئێوە هەڵبژێرین کە ئێوە دڵتان پێی خۆش بێ و هەم سوودی وەرزشی هەبێ و سوودی تەندروستیشی هەبێ ئەزانن ئەها بە هاوڕێکانیشتانم وت ئەم یاریە سوودی چی هەیە؟ بەڵێ. ئەدی پێم بڵێ تۆ سوودی چییە؟ بیڵێ من بەڵێ. سوودی بۆ ماسولکەکانی قاچەکانە هەیە ماسولکەکانت زۆر بەهێزە بێ ئەو کاتە ئەتوانی دوو گۆڵیشی پێوە بکەی وایە تەوەر بە دڵنیاییەوە ئازیتەڵە دەست هاوڕێکەم تۆم یاریە کردووە پێشتر تۆ کردوتە پێشتر؟ کەسان نەتا کردووە؟ دە باشە هەوڵ بەن بیکەن لەگەڵ هاورێکانتانە ئەگەر دەستان نەکەوت ئەتوانن یاریەکی تر بکەن لە جاتی کێشە نییە باشە ڕاستەکە من لەوانەیە ئەو سەتڵانەکەی کە تۆپەکانی تێکی ئافرین ئەوەشەکەی دواتر لە ماڵەوە پێتان ئەڵێم چۆن بیکەن باشە ئافرین هەر بژی فەرموون بێز بۆ دواڕێمان خۆتان دەستان خۆش بێ هەر بژین. مناڵەکانی هاوڕێمان پێتان خۆشە بێ بڕۆینە لای یاریکی ترمان؟ بەڵێ. منیش زۆر دڵخۆشە بم بزانم چەندێک وزەتان پێماوە وزەتان پێماوە؟ بەڵێ. چەند کەس وزەی پێماوە با دەست هەڵبڕێ. ئافەرین زۆر باشە. من هەموو گیانم وزەیە ئەی چۆن؟ زۆر باشە. ماندوو نابم. کەواتە زیتەڵی هاوڕێمان بۆ بۆمان باس کە ئەم یاری سێمان چییە؟ باشە ئەم یاریە ڕێکخستنی پیتەکانە ئەزانن چۆن؟ سیرکە ئێمە لەویا کۆمەڵێ سەتڵمان هەیە هەر یەکەیان و پیتێکی لەسرە ئێستا پێتان ئەڵێم پرسیارێکی تریشتان لێکەم هەر یەکەیان و پیتێکی لەسرە لەم لاش سندوقێکمان هەیە کە ژمارەیەک تۆپی تایە ئەویش بە هەمان شێوە ژمارەیەک پیتی لەسرە تۆ پێویستە لەم سەر ئەو تۆپە بچکۆلەیە هەڵگری کە لەو سەر هەمان پیتە واتە بۆ نمونە پیتی یەکەم زێیە تۆ ئەبێ پیتی تۆپەکە زێ بێ بیکەیتە ئەو سەتڵەوە کە نووسراوە زێ وایە باشە پرسیارێک لە مناڵەکانەکەم ئەدی سەیرێکی سەتڵەکان بکەن بزانن چ ناوێکی لێ نووسراوە. ئافەرین ناوی کێیە؟ ئافەرین ناوی منە ناوی من هەر بژین یەک چەپڵە بۆ خۆتان. ئافەرین کەواتە یاریەکە تێگەیشتن وایە؟ دە باشە دەوارگیان ئێستا دوو هاوڕێی ترمان بەرە بەڵام با پێتان بڵێم ئەم یاریە بۆ بیرکردنەوەی مێشک زۆر باشە دواتریش فێری ئەوەتەکا کە بە شێوازێکی خێرا مامەڵە بکەی بۆ ئەوەی لە هەنێ شتا پێویست ناکات تۆ خاو و خلیچک بی خۆی ڕاستە پەلەکردن باش نییە بەڵام ئەمە ئێمە پەلەکردن نییە خێراکردنە بۆ ئەوەی لە هەنێ یارییا فێربی بە خێرایی بجوڵێیتەوە و دواتریش ئاستی بیرکردنەوە و بەهێزتر بێ باشە؟ زۆر ڕاستە. زۆر باشە. دەست خۆش بێ زیتەڵە. با دوو هاوڕێمان هەڵبژێرین ئەو دوانەتان وەرنە لای من. با پێکەوە بڕۆین بۆ لای یارەکە. بیان بە. بەم دوو مناڵەی هاوڕێم هاتوینەتە لای ئەم یاریەمان وەکو زیتەڵە کە بۆی باس کردین کۆمەڵە تۆپمانەیە لەگەڵ کۆمەڵێک سەتڵ ئەبێت حرفەکان کەینە ناو سەتڵەکان لەگەڵ ئەوشە مناڵەکان ئەبێت لێرەوە یەکەم حرفمان چییە؟ Z کەواتە ئەبێ یەکەم حرف کەیتە ناوی دواتر ئاوا بەڕیز نەک لێرەوە دەست پێکەن باشە ئەگەڕێن بە دوای حرفی Z تا کە دۆزیتانەوە بە پەلێ خەنەوە ناوی هەتا کۆتایی بزانین کامتان براوا بن. باشە ئامادەن؟ بەڵێ. دەست پێکەین ژیران؟ زۆر باشە لێرەوە بڕۆن لە ناوە نەڕۆن باش؟ من بۆتان ئەژمێرم با بێمە لای زێتەوە. بینیتان نووسراوە زیتەڵە؟ کاتە با دەست پێ بکەین. یەک دوو سێ. ژیران بانو بانو. دەی بانو ژیران بانو. حەرفی زێت بێنن زێت. ژیران بانو ژیران بانو. دەی ئافەرین خێراکە بانو ژیران بانو ژیران بانو. ژیران حەرفی زێت بدۆزەرەوە. بانو دەی خێراکە. دەی چەپڵەکانتان بە چەپڵەیان بۆ لێ بە ناو نییە. دەی دەیتان گروپە براوە بێ. ئای زۆر باشە. ماوەتی بژی. ژیران بانو ژیران خێراکە ژیرە خێراکە ژیرە. ئافەرین دەی ئافەرین ژیران بانو وای باتەوە. دەی دەی خێراکە چەپڵەیان بۆ لێ بەر. دەی قایت دێ. چەپڵەکانتان. چەپڵەکانتان دەی دەی. بانو بانو وابێ ئێمە بە ئێمە بە بە براوە بوو بردەوە بانو. بانو با چەپڵێکی بردەوە. بۆ لێ بەین. ئافەرین. ژیران گیان دەست خۆش قەیناکە. تۆزێ تۆپەکان زۆر بوون بۆیە سەری لێ تێکچوو. وەرن با بڕۆینە لای زیتەڵەی هاوڕێمان. زۆر باش بوون. ئافەرین زۆر باش بوون. بانو بەڵێ. دڵ خۆش بوو کە براوە بووی؟ بەڵێ زۆر خۆش بوو هیوادارم هەموو ئەوانەی کە ئێستا سێرمانەکەن هەمویان لە ماڵەوە هەوڵبەن کە دروستی کەن و بیکەن. ئافەرین کەواتە ئافەرین زۆر کچی ژیر. باشە گوێتان لە بانوی هاوڕێتان بوو یاریەکی زۆر چێژبەخش و خۆشە ئێوەش دووبارەی کەنەوە. ژیران. ئەی بیرتە چ ناوێکت دروست کرد؟ زیتەڵ بەڵێ زانی؟ زیتەڵە. زیتەڵی ئێ، من ئەڵێی. هاوڕێمان؟ نەخێر ئەوەیان ئەڵێم. ئا، وامزانیم نەڵێ. زۆر ئافەرین. چاکە. ژیران بەڵێ چۆنی؟ باشم. ئافەرین ژیران زۆر زۆر باش یاریەکەو کرد زۆرم بەدڵ بوو. ئەزانی چی بەوەیەوەی کە تۆپەکان زۆرن وایە تەوار؟ بەڵێ. هەنێ جار لێتان تێگەچێ. منیش پێشەوە یاریەکەم کرد پێشەوەی دەستکەین بە بەرنامەکە تا ئێوە نەهاتبوون بۆ خۆمان پرۆڤەمان نەکرد. ئا تەوار منیش من و لێم تێک زیتەڵەش ڕاستەکە من وەنیا ڕێک وەکو تەوار تۆ لە بووم منی ژیرە. بردەوە. ئافەرم ئافەرم ئێوە زۆر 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 چاکە. باشن. یەک چەپڵەی بەهێز بۆ هاوڕێیانەمان. هەر بژین بانو گیان فەرموو. ژیران گیان ئێوە سەرکەوتوون ئافەرین مناڵی زۆر باشن. زۆر باشە با دوو هاوڕێکەمان هەڵبژێرین لازۆ لەگەڵ تۆ ناو چی؟ لیا گیان وەرن. لازۆ و لیا چۆنن؟ لازۆ و لیا چۆنن ئەڵێ زیتەڵی هاوڕێمان. باشن بەڵام لازۆی هاوڕێمان جارێ نەڕۆشتووە ئەڵێ دۆڕێنم. نا، زیتەڵە نا، وا ئەبێ نییە. وابێت؟ گیان. ئەڵێم ئەبێ وابێ هێشتا دەستمان نەکردووە بە یاریەکە ئەڵێ ئەدۆڕێ. تەوار وەرن من با دڵنیام بڕۆینە. هەردووکیان سەرکەوتووە بن. دەی. کەواتە ئەبێ بڵێن براوە ئەبی. کەواتە وەکو دوو هاوڕێکەی ترتان کە کردی ئێوەش دووبارەیەکەنەوە زۆر بە خێرایی بزانین چ پیتێک هی کامانەیە بە پەلە و بە خێرایی بیکەنە ناوی باشە یەک یەک دوو سێ لیا لازۆ لیای هاوڕێ لێرەوە وەرە باشە دەی دەی بەردەوام بە لیا لازۆ لیا لازۆ لازۆ پیتی زێت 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 لازۆ لیا لیا لازۆ لازۆ لیا لێ ئای ئەبێ بدۆزیتەوە ئای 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 دەی بە خێرایی بگەڕێ بە خێرایی ئافەرین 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 لازۆ دەی دەی لیا پیتی ئای لازۆ لیا هەر لازۆ بژیت. لیا لیا ئا لازۆ پێشی کەوت دەی تی و ماوە لازۆ تۆ لازۆ لازۆ لیا تۆ ئای لازۆ، باکیاتی لیا بە پەلە بگەڕێ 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 هەمووی تیایە حەرفەکان پیتەکان لازۆ لیا لازۆ ئافەرین تی و ماوە پیتێکە چەپڵەکانتان دێ خێرا چەپڵەکانتان لیا لازۆ دەی لازۆ زۆر باشە ئیەک ماوە لازۆ لیا لیا. لیا لیا دەی چەپڵەکانتان من لێرەوەی بینم ئایەکە لازۆ لیا لازۆ ئەوە ئێڵە دەی بگەڕێ بگەڕێ دەی دەی خێرا کە دەی لیا لازۆ ئەمڕۆ پێشی کەوت دەی لیای هاوڕێمان لێو شۆڕ ئافەرین دەی خێرا دەی کە خێرا دەی لیا زۆر باشە خێرا بوو دەی لازۆ دەی ئەتوانی ئەتوانی دەی زۆر باشە لازۆ لازۆ یەک ئیو ماوە یا سێ پیتی ماوە زۆر. زۆر باشە با چەپڵەیەکی قایم لای چەپڵەی بۆ بۆ لاژور هاوڕێمان. دەست خۆش لیا گیان. دەست خۆش. فەرموون وەرن با بڕۆین بۆ لای زیتەڵا. زۆر باشە بەخێر بێنەوە لیا بۆچی پیتەکانە نادۆزیەوە؟ وەڵا پیتی ئایم نادۆزیەوە. بەس لە کۆتاییە دۆزیتەوە. ئەرە وەڵا. زۆر باشە. لازۆ چۆنی؟ لازۆ تۆ زۆر خێرا بووی ئەزانی؟ من لێرەوە تەنگە نەفەس بووم مۆنە خێرا ئەڕۆیشی تواتی ئەڕۆیشی تواتی ئەفەرین بەڕاستیەوە زۆر باش بوون یاریەکە خۆش بوو لازۆ زۆر زۆر باشە لازۆ لیا ئەم یاریە زۆر ئاسانە ئەتوان نێوەش لەگەڵ هاوڕێکاتانە لە ماڵەوە بیکەن ئەزان بەچی بە جام جام ئەتوانن ژمارەیەک جام دانێن بەتەمای زۆر باشە چۆن؟ ئەڵێ بەتەمام منیش دووبارەی کەمەوە. ئافەرم لەگەڵ ئەو هاوڕێیانەتانە کە تا ئێستا نەیان کردووە توان لەگەڵ هاوڕێکانی قوتابخانە هاوڕێکانی کۆڵانی خۆتان بیکەن یان لەگەڵ خزمەکانە ئەتوانن بە تۆپ و بە جام ئەو یاریە بکەن و دووبارەی کەنەوە چێژێکی خۆشی لێ بینن باشە باشە لەگەڵەوە شا تەرکیزتان زۆر زیاترە بێ وەکو چۆن گەڕای بۆ پیتەکان بۆ ئەوەی کە تەرکیز بخەیتە سەر پیتەکان پیتی ئای ئی هەچ پیتێک بێ ئەم یاریە ژواکە کە تەرکیزی ئێوە زۆر زیاتر بێ یاریەکی مێشکیە دەستان خۆش بێ فەرموو بچنەوە شوێنی خۆتان دەستان خۆش بێ. لەگەڵ ئەوەیە پێتان خۆشە بڕۆینە لای چالاکیەکی تر؟ ئەما بێ بە چەنەم چالاکیمان؟ چوارەم زۆر باشە بازی تەڵی هاوڕێمان بۆمان باس کە بزانین چیە. تەوار گیان ئەم یاریە بریتە لە ڕێکخستنی ڕەنگەکان ئێمە ژمارەیەک موروی ڕەنگە و ڕەنگمانەیە لەویاشە وەکۆ بینی ئەوانەمان هەیە کە شیشن یان دارن ئەبێ هەر یەکەیان و بڕی دە ڕەنگی تێ بکەی واتە ڕەنگەکان بە تێکەڵینا ڕەنگەکان هەمووی بە دوای یەکا بێ بۆ نمونە بۆ نمونە سەوز دوای ئەو سوور دوای ئەو شین ئەبێت دەدە ڕیزیان کەی بزانین کامیان بە زووترین کات ڕەنگەکان پڕەکاتەوە و سەرکەوتووە بێ. زۆر باشە دەست خۆش بێ زیتەڵی هاوڕێمان تێگەشتن؟ بەڵێ. دەست پێ بکەین؟ بەڵێ. زۆر باشە دوو هاوڕێمان با بێن ئەم دوانەتان وەرن. ئێستاش دەست پێکەین مناڵەکانی هاوڕێم وەکو ئەی بینن ئەم ستونێک کە بۆمان دانراوە ئەم ڕەنگانی تێکەین ئیستا هەمووی ئەم ئەمە هەمووی چڕەنە هەمووی زەردە نیوەشی بەم شێوەیە دەرێنین باشە ئینجا دواتر ئێوەش بە هەمان شێوە ڕەنگەکان ئەبێ یەک یەک تێکان بەڵام ئەبێت زۆر خێرابن باشە ئافەرین باشە نوها ئامادەی ئەمە چڕەنە پەمەیی و سپی و شین و ئەمە چ ڕەنە هاوڕێیان؟ زەرد. زەرد ئێمە پرتەقاڵی. سەوز. زۆر باشە با دەست پێ بکەین یەک دوو سێ چەپڵەکانتان دەی چەپڵەیان بۆ لێبەر لاس لاس دەی گێر زۆر باشە دەی ئەدی هەڵی گێڕەوە دەی چەپڵەکانتان خێرا چەپڵەیان بۆ لێبەر دەی ئەوکە دەی ئەفەرین نووە نووە زۆر باشە زۆر باشە زۆر باشە دەی پێنج تێ کردووە بەردەوامن زۆر باشە دەی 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 کاکە لاس دەی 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 ئافەرین وا باشە دەی چەپڵەکانتان بەردەوام چەپڵەیان بۆ لێبەر سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ یەکدە تاو بڕۆ سەر ڕەنگێکی تر دەی بەردەوام بە باشە چۆ سەر ڕەنگێکی تر ئافەرین چەپڵەیان بۆ لێبەر دەی دەی چەپڵەکانتان زۆر باشە ئەتوانم ئەم وروانەی کە ناوێت بیگۆڕم بیکەمە یەکێکی تر سەیری خێرا بە خێرا بە لا سەیری بەکە لا سەیری ئەوانەی خۆکە خێرا زۆر باشە دەی بەردەوام بن من بۆ ئەوانەی تر بێنە. خێراکە خێراکە دەی زۆر باشە دەی دەی دەی. توای ئەو ڕێ پێشت کەوتەی. یەک دانی کەوماوە هەر بژیت بچۆ سەر ڕەنگێکی تر. دەی توپەکانتان. نوها لاس نوها دەی زۆر باشن زۆر باشن. نوها. یەک دانە کەوماوە. بچۆ سەر ڕەنگێکی تر. ئافەرین. زۆر باشە. خۆ، بچۆ سەر ڕەنگێکی دەی دەی تر. دەی بەردەوام بە لاس. نیوەیان کردووە. زۆر دەی باشە. بەردەوام دەی بن. بەردەوام بن. خێرا ئافەرین زۆر باشە. یەک دانەکەی پێکە و تەواو. زۆر باشە. بچۆ سەر ڕەنگێکی تر. دەی لاس. دەی ڕەنگی مۆر ڕەنگی مۆر. ئافەرین نوها ئافەرین لاس دەی بەردەوام بن. هەر بژیت. زۆر باشە. زۆر چاکە تاو. یەک، دوو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، نۆ، دە تاو. بڕۆ سەر ڕەنگێکی تر. دەی چۆکڵەیان بۆ لەبە دەی خێرا. دەی لاس بەردەوام بە باردوو دەستت. دەی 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 دەی. لاس ئەتوانن هەردوو دەستان بەکاربێنن لاس دەستەکەی تریش ئەتوانی بەکاربێنی. نۆدە بڕۆ سەر ڕەنگی سپی بێ یان زۆر باشە. دەی هانی بە بۆ ئەوەی کە خێراتر بێ. یەک دوو سێ چوار پێنج شەش حەوت هەشت نۆ دە سیانە ماوە. سیانە ماوە خێرا خێرا لاس خێرا خێرا. وا وا تەواویەکە دەی دەی بەردەوام بە. دەسۆ هەڵیگرە بۆ دەسەی تریشی بیکە ناوی. دێ یەک دانی تر ماوە تەواو ئافەرم چۆ سەر ڕەنگی سپی چۆ سەر ڕەنگی سپی. ئافەرین نوها. چۆپەکانتان نوها یەک ستونی ماوە. نوها ئافەرین نوها. زۆر باشە تۆ زۆر باشە دەی یەک دانە دەی لاس هاوڕێکە وا بردیەوە. ئێ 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 ئێ. ڕەنگی ئافەرم دوو زۆر باشە دێ لاس یەک دەستی بەکارێنێ. ئێ ئێ لاس لاس نوها. ئافەرم تا دا یەک دانەی کەو ماوە و تا دەی دەی بۆ یەر دەی. بژی. ئافەرین هەر بژی. زۆر باشە ئافەرین. هەر بژین با بڕۆینەوە بۆ لای زیتەڵەی هاوڕێمان. زۆر باش بوون لەگەڵ ئەوەشا لاسی هاوڕێمان زۆر باش بوویتەوە بەڵام یەک دەستێ بەکارێنا بۆچی؟ وەڵی من هەر بە یەک دەست ڕاتم. بە یەک دەست ڕاتووی ئەگەر بوتوانیایە بە دەستەکەی ترێ مورۆکە و بکردایە و ئینجا بوو کردایەتە ناوی لەوانەیە وەکو نوها خێراتر تەواو بیتایە بەڵام زۆر زۆر باش بوویت. ئافەرین نوها. بەڵێ. چۆنی؟ وەڵا باش. نوها تۆ زۆر زۆر خێرا بووی پێشتر ئەم یاریەو کردووە؟ چی؟ بەڵێ. لە کوێ؟ وەڵا هەر لە ماڵەوە. ئافەرین زۆر زۆر باشە کەواتە لە جاتی تابلێت و مۆبایل و ئەو شتانە ئەم یاریانە بکەن زۆر باشترە بۆ ئێوە وایە؟ بەڵێ وایە. ئافەرین هەر بژین ئەم یاریانە زۆر چێژی تایبەتی هەیە ها ئێمە چاو خۆش بوو بۆ خۆمان تێر پێکەنین بە دیارتانەوە کە تۆ پێشەکەوتی هاو ڕێکەوت دواکەوە هاو ڕێکەوت دواکەوت تۆ پێشەکەوتی گرنگ ئەوەیە هەردووکتان سەرکەوتوو بوون وایە؟ بەڵێ. ئافەرین یەک چەپڵەیان بۆ لێبەن. فەرموون بچنەوە شوێنی خۆتان. هەر بژی. دەستان خۆش بێ کۆتا یاریمان ماوە ئەچینە لای کۆتا یاریمان بەڵام پێشەوە بازی تەڵش بۆمان باسکە و کاتەکەش خەریکە درەن ئەبێت بۆیە پێویستە زوو کۆتا یاریمان بکەین و بڕۆینەوە ماڵەوە میوەکانیشمان بخۆین و پشوویەکیش بین باشە زۆر چاکە زی تەڵا کۆتا یاریمان چییە؟ تەوار گیان هەستەکە ماوڕەکانمان ماندوو بوون وەکو تۆ وتێ کۆتا یاریەکەین و پشوویەکەین زۆر باشە. کۆتا یاریمان ئەو دوو خەرتومەیە. بەڵێ. ئێمە لێ ژمارەیەک بازنمان هەیە. باشە. ئەبێ لەو شوێنەی کە بۆیان دیاری کراوە بازنەکان هەڵەن. بزانین کام هاوڕێمان توانی زۆرترین بازنی تێبکا ئەوە ئەو کەسەیان براوە بێ. زۆر چاکە. ئێ ئێستا با دوو هاوڕێمان هەڵبژێرین دەست کەین بە یارییەکە. گوێتان لێ بوو مناڵەکان؟ باشە تۆ ئەحمەد لەگەڵ تۆش ناوت چی بوو؟ بانو فەرموون. بانوو ئەحمەد. بانوو ئەحمەد. ئافەرین. زۆر باشە با بڕۆینە لای ئەم یاریەمان هەردووکتان وەرنە ئێرەوە ئەم بازنەیەی کە بۆمان دانراوە ئەبێ بیکەینە ناو ناو ئەو مۆتەی کە بۆمان دانراوە باشە تۆ سوورەکەی تۆ شینەکەی بۆستن با دەست پێ بکەین سەرەتا بۆیان بژمێرین بەڵێ یەک دوو سێ. بانو ئەحمەد بانو دەی زۆر چاکە. بانو ئەوە یەک ئافەرین. بانو ئەحمەد بانو دەی ئەحمەد، دەی. بانو ئەحمەد ئەحمەد بانو بانو دەی. دەی بەردەوام بن ئافەرین. تەواو تەواو فەرموو وەرنەوە ئێرە. تەوار بیبژێرە بزانە کامیان ئەم. توانیویانە تێکە. زیتەڵەی هاوڕێم بانوو توانی یەک خاڵ تۆمار کات و ئەحمەدیش. هیچ. هەردووکتان زۆر باش بوون. ئافەرین. توانی بانوو خاڵێک بەدەست بێنێ بۆیە بەو خاڵە توانی براوە بێت. ڕاستە ئەحمەد چۆنی؟ باشم زۆر سوپاس. ئەحمەد یاریەکەو کردووە پێشتر؟ وەڵڵاهی گرتوومە بەس یەعنی ڕەشەباکە زۆر نەیەیە. ڕاستەکەی ڕاستەکەی لەبەرئەوەی باکەی بەهێزە وەزنی بازنەکانیش سووکن. ئەی ئەمە بم لەو بۆ لایە بۆیە ئەگەر هەڵیەوە چانسە بەهێزە و تێکەیەوە چانسێکی بەهێزەیە وایە ئەفەرین گرنگەوەیە بەشداریمان کرد و کاتێکی خۆش بەسەرە بین بەیاریەکان. باشە ئەی بانو تۆ دڵخۆش بووی کە براوە بوویت و توانی و خاڵێک تۆمار کەی؟ من زۆر دڵخۆش بووم لەبەرەی کە براوە بووم دووەم یاریم یەکەم و براوە بووم یانی ئەم جارەش هێڵێمەوە هیوادارم ئەو مناڵانەی کە ئێستا سێرمان ئەکەن هەم دیسانەوە بیکەنەوە لەبرەی یاریەکی زۆر خۆش و چالاکە. ئافەرین بژی ئافەرین هەر بژی. چەپڵەی قایمیان بۆ لێ بەین بۆ یا چەپڵەی بەهێز. فەرموون شنۆ شوێنی خۆتان. تەوار گیان. زیتەڵی هاوڕێم دووبارەیەکەینەوە. دوو مناڵی دوو تر هاوڕێی هەڵبژێرە. زۆر ترمان باشە. پەیوەند لەگەڵ تۆ هاوڕێکەمان. ئەمەی ئەم هاوڕێی ترمان ناوی چیە؟ لە نوێ هیلاکی ماندووی پێت خۆشە بەشداربی؟ پێت خۆشە بەشداربی؟ کاتە وەرە لای من پەیوەند تۆش وەرە. ئامادەن؟ بینیتان دوو هاوڕێکەی ترتان چۆن کردی؟ بە هەمان شێوە دووبارەیەکەنەوە. با بۆشتان بێنم. ڕەنگی سوور بۆ تۆ. حەز لە ڕەنگی سوورە؟ ڕەنێکی جوانە. ڕەنگی مۆریش بۆ ئەم هاوڕێمان لە نوێ. فەرموو با پێکەوە بۆیان بژمێرین. یەک دوو سێ پەیوەند لە نوێ پەیوەند لە نوێ پەیوەند لە نوێ. ئەفەرین ئەفەرین دەی بەردەوام بن. سێری ئەوە بکە باشە؟ دەی ئافەرین. پەیوەند لە نوێ پەیوەند لە نوێ ئافەرم. پەیوەند ئەفەرین. هەر بژین یەک بە ئەفەرین. یەک. دەستان خۆش بێ وەرن با بڕۆین بۆ لای زیتەڵە. ئێوە هەردووکتان زۆر زۆر باش بوون هەردووکتان توانیتان سەرکەون هەرچەنە وەکو لە سەرەتای بەرنامەکە وتمان گرنگ سەرکەوتن نییە گرنگ ئەوەیە کاتێکی خۆش لەگەڵ هاوڕێکانمانا بەرینە سەر و چێژ لە یاریەکانمان وەربگرین وایە؟ ئافەرین هەر بژین سەرکەوتوو بن. دەستتان خۆش بێ و ئێمەش زۆر دڵخۆش بووین کە ئەمڕۆ لەگەڵ ئێوەیا بوون ئێوەیا بووین فەرموون بچنەوە شوێنەکانی خۆتان. ئەفەرین یەک چەپڵەیان بۆ لێبەن. سیتەڵی هاوڕێم مناڵەکانی هاوڕێمان زۆر ماندوون لەگەڵ ئەو شاکاتەکەی تۆزێ درەنگ بووە بۆیە پێکەوە چیەکەین زیتەڵە؟ پشوویەکی کورت وەرەگرین هەنێ میوە خۆین بۆ ئەوەی ماندوێتیمان دەرچێ. کاتێکی خۆشیش بەسەر بەرین لەگەڵ مناڵەکانا. لەگەڵ ئەوەشا با پێتان بڵێم مناڵەکان زۆر پێویستە ڕۆژانە چەند جۆرێکی جیاواز میوە بخۆن چونکە میوەکان چەند ڤیتامینێکی تیایە کە لەشی ئێمە پێویستێتی بۆیە پێویستە بیخۆن. وایە دەی تەوار گیان با پشوویەک بەین. با دەست پێ بکەین. تەوار گیان پشووی خۆمان وەرگرت یاری خۆشمان کرد کاتەکەشمان بەرەو درەنگ بوو ڕۆی بۆیە پێویستە وەکو بەڵێنمان پێیابوون لە سەرەتاوە وتمان خنجیلە و ژیکەڵە هەنێ دیاری جوانی بۆ ئامادە کردووین ئەرک نەبێ مناڵەکان بێنەرە لای من و تۆش دیاریەکانیان بۆ بێنە. مناڵەکان وەرن فەرموون زۆر باشە. بۆستن لای زیتەڵەی هاوڕێمان منیش با دیارەکانتان بەمێ فەرموون. ئەم دیاریانە لەلایەن خنجیلە و ژیکەڵە بۆمان دابین کراوە. زۆر سوپاسی خنجیلە و ژیکەڵەی هاوڕێشمانەکەین بۆ پێدانی ئەم دیاریانە. زۆر باشە ئەم دیاریانەش بۆ ئێوە. فەرموون پیرۆزتان بێ. پیرۆزە. تەوار گیان. بەڵێ. بەڕاستی ئەمڕۆ من زۆر دڵخۆش بووم لەگەڵ ئەم هاوڕێ ئازیزانەما کۆمەڵێ یاری خۆش و بەسوودمان کرد کۆمەڵێ بیروڕامان گۆڕیەوە و کۆمەڵێ زانیاریمان یا بە یەکتری لەسەر یارییەکان هەروەها لەسەر وەرزشکردن لەسەر تەندروستی بەو هیوایەم کە هەردووکمان سوودمان بە یەکتری گەیاندبێ و کاتێکی خۆشمان بەسەر بردبێ. ئێمە زۆر دڵخۆشین کە لەگەڵ ئەم مناڵانەیا بەرنامەی جوان جوان ئەکەین، بەو هیوایەین کە مناڵەکانی تریش دەرفەتیان بۆ بڕەخسێ و بێنە بەرنامەکەمانە و لەگەڵمان دڵخۆش بن. زۆر باشە ئێمەش بە هەمان شێوە زۆر دڵخۆشین زیتەڵەی هاوڕێم و ئەمڕۆش کۆتاییمان بە بەرنامەکەمان هێنا دڵتان خۆش بوو؟ بەڵێ. زۆر باشە با پێکەوە ماڵاوایی بکەین. فەرموو. زۆر سوپاسی خنجیلە و ژیکەڵە ئەکەم بۆی هەموو کاتێک کە من سەیری ئەم بەرنامانە ئەکەم زۆر هەدیەی جوانیان بۆ مناڵەکان داناوە زۆر سوپاسی خنجیلە و ژیکەڵە ئەکەم. زۆر باشە کەواتە تۆش پێت خۆش بوو کە بەشدار بی لە بەرنامەکانمان و تۆش دیاری وەربگری؟ زۆر باشە ئێمەش زۆر دڵخۆش بووین کەواتە مناڵەکان با پێکەوە ماڵاوایی لە هاوڕێکانمان بکەین. هەتا بەرنامەیەکی تر بە خواتان ئەسپێرین خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.